لە شانشینی مۆناکۆین ئێرە ناوهۆڵی گریمەردی فۆرمە دوای ڕاکێشانی تیروپشک و دیاریکردنی باشترین یاریزانی ئەوروپا و باشترینەکانی ئەوروپا لە هۆڵەکەەوە بەشێک لە یاریزانە دێرینەکان و کەسایەتی وەرشەکان لەگەڵ یاریزانانی ئێستا بەشێکیان هێنا فیلەی زۆنی ڕۆژنامە نووسان و لێرە ئێمەش پرسیارمان ئامادە کردووە و هاوشانی مایکەکانی کەی جیهان پرسیار ئاراستەی یاریزانەکان دەکەین.